باشە مامۆستا با پرسیارێکی دیکەت لێ بکەم ئەگەر مرۆڤ دڵەڕاوکێی هەبوو چ کاریگەریەکی لەسەر دەروونی دروست دەبێت لە ژیانی ڕۆژانەی لە ڕەفتارەکانی یان چی بکەین بۆ ئەوەی کەسێکی ئارام بین؟ دڵەڕاوکێ بەشێکە لە فشاری ڕۆژانەی فشاری دەروونی ئێمە بەردەوام سترێسمان لەسەرە بەهۆی ئەو نەگونجانە کاتێک کە مرۆڤ لەگەڵ دەوروبەرەکەی ناگونجێت بۆی هەر شتێکەوە بێت بۆ نمونە هەتا گەرماش بێت گەرماش بێت کاتێک کە گەرمە یعنی تاسیرێ لێ دەکات فشار لەسەر دروست دەبێت تووشی دڵەڕاوکێ دەبێت دڵەڕاوکێ کاریگەری لەسەر دەروونی خۆمان هەیە کاریگەری سەر جەستەمان هەیە کاریگەری سەر گەشەمان هەیە کاریگەری سەر هەموو ئەو بۆچوونانی خۆمان هەیە کە ژیانی ڕۆژانە دەکات. نیگەرانی و قەلەقی بەشێکە لەوەی کە تۆ دەوەستی یعنی چالاکیەکانی ڕۆژانە تێک دەچێت و چالاکی ڕۆژانەت دەوەستێ بەڵام زۆر جاریش هەیە هەندێک کەس پێیان وابێ قەلەقی یان نیگەرانی هاندەرێکە بۆ بۆ ئینسان بۆی بەسەر زیاتر هەوڵ دەی بەسەر قەلەقیەکەت زاڵ بی بەسەر لایەنی ئەو فشارە ئەوە بی و فشارەکە کەمتر فشارەکە کەمتر باشە مامۆستا چی بکەین بۆ ئەوەی کەس بتوانین کەسێکی ئارام بین ئەو دڵەڕاوکێی ڕۆژانە کە تووشمان دەبێت کاریگەری نەبی لەسەرمان بۆی کەس کەسێکی هەڵەشە بین و مشەوەش بین و بەتاکی خۆ کۆنترۆڵکردن یەکێکە لەو کارەمایانەی کە مرۆڤ دەیزانێت چۆن بتوانین خۆمان کۆنترۆڵ کەین ئەو فشارە تاسیر نەکاتێت کە ئێمە هەڵە بکەین و بەرامبەرەکەمان کێشەیەکی دەروونی یان کێشەیەکی کۆمەڵایەتی دروست کەین باشترین شت ئەوەیە کە تۆ کاتی خۆت دابەش کەی باشترین شت ئەوەیە کە تۆ خواردنی خۆت ڕێکخەی ئەوەیە کە باشترین شت ئەوەیە کە خەوت باش کەی باشترکردنی خەو زۆر زۆر باشە زوو نووستن و زوو زوو لە خەو هەستان و هەروە خاڵێکی زۆر زۆر گرینگتریش ئەوەیە چالاکیەکانی ڕۆژانەی خۆت بەردەوام بکەیت چالاکی وەرزشی وەرزشی بکەیت ئەمانە هەموو خاڵێکی زۆر زۆر سەرەکی کە تۆ بتوانی خۆت کۆنتڕۆڵ کەی. باشە مامۆستا هەر لەسەر ئەو بابەتەیە کە پێشتر باسمان کرد کاریگەری مۆبایل لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان بەڕاستی پێم خۆشە هەندێک کەس بدوێنین ئەگەر قسەمان لە بۆ بکەن ئێستا بۆ نمونە ئەو بەڕێزە لێرە ڕاوەستا و خەریکی مۆبایلەکەیەتی با بچین لەلای سڵاوت لێبێ باشی بەڕێزم تەندروستیت باشە زۆر سپاس پرۆگرامێکی تایبەتمان هەیە لەگەڵ دکتۆر یوسف مامۆستا یوسف باسمان لە مۆبایل کرد کاریگەری مۆبایل لەسەر پەیوەندییەکان کە چۆن وای کردووە بەڕاستی پەیوەندییەکان کاڵ بێتەوە خۆشەویستی کاڵ بێتەوە دەمەوێت ئەوەت لێ بپرسم کە بەڕائی تۆ مۆبایل چەند کاریگەری کردۆتە سەر کۆمەڵگا و خێزان بە تایبەتی خۆشەویستی چەند کاڵ بۆتەوە بەهۆی تەکنەلۆژیا مۆبایلەوە؟ بەڵێ بەڕاستی مۆبایل لایەنی باش و خراپی هەیە دەگەڕێتەوە سەر شەخسەکەش هەرچەندە مۆبایل ئێستا هەندە تۆڕی دانایە و پێی دەرێن تۆڕە کۆمەڵایەتیەکان بەس بەڕای من خاستان کە دەچێ میوانداریەکی شتێکی دادەنیشن هەموو سستی پێوە دیارە هەریەکە و خەریکی مۆبایلیە هەن دکتۆر خۆی زیاتر بە مۆبایلەکەی مەشغول دەکا نەک باسی ئەوەی بکە شتێکی بکە باسی ڕابردوو بکە پێکەوە دانیشن برێن مەجلیسەکەی ڕازاوە بکەن یادگاریەکان باس ئا بکەن یاد ئەوجا بە جدی یادگارەکان مامۆستا کاتێک دەچینە سەردانی بەر لەوە یانی دەست بە گفتوگۆ بکەین یان هەر قسەیەک یەکسەر داوای وایفایەکەی دەکەین داوای نەک نەک وایفایەکەی بۆ ئەوە دەکەین تو دەچێ شانۆگەریەک لە شانۆگەری یەکسەر داوای وایفای دەکەی ئینتەرنێت دەکەیەوە دەچێت مارکێتە مارکێت لەگەڵ خێزانی خۆتا هاتووی ئاگات لێ نییە مەشغول مەشغولی ئەوە شتە بووی کەواتە هەمومان کاتمان نییە مافی خۆمانە مۆبایلمان هەبێت مافی خۆمانە لە تەکنەلۆجیا و لەو زانیارە بێبەش نەبین چونکە ئێستا بۆتە زیرەکی دەستکرد ئێمە دابڕاوین بەڵام لەبەرەوەی کاتمان دابەشی ناکەن لە حسابی خێزان و منداڵ و خۆمان ئەو شتە بەکاردێنین. ڕای من دکتۆر یانی شتەکە بە بە سەریعی هاتە ناومە بە تاکید بە سەریعی زۆر بە سەریعی ناو هات. نەگەیشتبووینە لەگە ڕێزم لۆ با لەسەرم نەشێتەوە قسە نەگەیشتبووینە ئەو مستەوایەی ئەوها بە سەریعی بەکارمێن یان لەگە برادەرێکی خۆت دادەنیشی یان لەگە خێزانت زیاتر خەریکی مۆبایلێ نەک ئیهتیمام بە باشە با ئەو تۆ پرسیارە لە تۆ بکەم تا چەند ڕۆژانە چەند مۆبایل بەکاردەهێنی؟ وەڵاهی زۆر هەر مەجال هەبی خاسەنە منیشم زیاتر بە مۆبایل ئیشەکانم زۆر زۆری بەکار دێنم. دەست خۆش بەڕێزم ئەمن زۆر زۆر سوپاس. نمونەیەکیش بۆ ئەو ئێستا پۆلیسی ئەوەی ڕاگەیانی پۆلیسی هاتی چۆ باس لەوە دەکا سەتا 85 ی ئەو ڕووداوانەی کە ڕوو دەدای ئۆتۆمبیل هەمووی لەسەر مۆبایل بەکارهێنانە لە ناو سەیارە یعنی ئەوە یەکە لەوانە ژیانی خاتە خەتەریەوە کۆمەڵایەتی ئەخاتە مەترسیەوە ژیانی هاوسەری ئەکاتە مەترسیەوە. لەو پشتڕاستکردنەوە قسەکەی دکتۆریە دونێ بەخۆم بەکارم دەینە هە بەخۆم گوتمە خۆم گوتم بەڕاستی خەتەرە دام ناوە بەخوای. دەستت خۆش بێ هیوادارم تووشی و هیچ کێشە و دراسێ دراسێکیش ناڕەحەتیەکمان هەیە بۆ نەکاتن ئەوانەی مۆبایل. خێزانداریشن دەڵێت دوو سەعات پێشی نووستن تۆ نابێ مۆبایل و ئەو شتە ئەلکترۆنیانە بەکاربێنی بێگومان. لەبەرئەوەی ئەو مەوجاتی زۆر بەقوەتە تاسیر لێکا تووشی برودەی جنسی دەکا تووشی کۆمەڵێک گرفتی دەکا. ئاها تر ئەوەیە یەکە لەو شتانە کە زۆر زۆر دەست مەترسیدارە خۆش بی زۆر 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 سپاس سپاس دەکەم سپاس بۆ زۆر زۆر سپاس کۆمێنتەکەت دەستت خۆش بی.